یا اللە. ناوم لاوکە فەتاح گوانیە کە لە ڕەسە ڕێگای دیانا ئیش دەکەم زیاتر لە 30 سالەوە لێرەمە ئیشم نەجاڕیە ئەوەشدا کە ئیشن ئەکرد لێرە ها ئەمن و وەستا حازی لێرە هەبوون، وەستا حازی برادۆستی هەیە، ئەمن و ئەو پێکەوە، جەمال ڕوستایش هەبوو، ئەویش هەر جیرانی مە بوو لێرە بوو، ئەویش قەدیمەکانە، دەنە خۆ یەک وەستای دیکە لەو قەزای نەبوو. لەمە ئەو هەرسێکان زیاتر بە ئەوانی فەلەکانی دیانەش هەبوون، ئەوان بەس ئەوان لە کنەمە نەبوون، ئەوان لە کنە خۆیان ئیش ئەکرد لە ناو مەسیحەکان. پاشی هەنجێ کەنت مەحڕە سولەیمانی دەرچوون، ئەوانی نوینە دەناونن پەردەی پێواکەن، ئەوانیش دروست نەکردن هەیەشی بە 3000 دیناری سویسڕی. کە دەستم بە نەجاڕیە کرد لە بەدەستی کەسم ئیش نەکردیە، من لە بەدەستی کەس فێر نەبوویمە، هەلە مایە دەستم بە ئیشی تەختە و شتێ کرد. پاشی هەنجێ هاتم دەگە وەستا حازی لێرە ئیشم کرد، هەر کەسی تکانەی خۆن بوو، جەمال ڕوستایشم دەکرد بوو، ئەویش جیرانێ مە بوو. ئەو فەلەکانی دیاناش لە دیانا ئەو نەجارەی قەدیمن تەقریبا لە 70ەکان، ئەو نەجارە 74 70ی ئەو دوو فەلە لەوێ بوون، زەجیکە و چوونە. پاشی هەنجێ مە لێرە ئیشە کرد، ئەمە ئەوەردا بەتەنێ بوو ئیشە کرد. پاشی هەنجێ کوڕەکەم هێمن ی گەورە لە مەکتەبێ بوو، تەمەنی تەقریبا 12 سال بوو، دانشێ چۆ مەکتەبێ دانشێ داتەکەنم نیشە کرد. جا ئەو جا لە دووی هونەریش هات، هونەریش لەوی کچکەترە، تەقریبا 4 5 سال کچکەترە لەوی. هونەریش هات دەگەمە دەستی پێ ئیشێ کرد، ئەوان لە پاش پشتێ من بوون کە یارمەتیم نیان ئەدا لە ئیشەکەی. هەتا ئێستا تقریبا 25 سال تا 30 سال ئیشەکەن لێرە. ناوم هێمن لاکو فەتا، کە دەستی بەو ئیشێ کرد بیدایەتی ئەمن ئەچوو مەکتەبێ یەکەمین جارێ دانەچێ دانێ سیبیان لە مەکتەبێ بوو، دانێ ئاری با خۆیشمە کرد، ئەو کات تەمەن 12 سال بوو، عەزشم لەو ئیشەی بوو، بایان بەتەنێ بوو، عەزمی باوکاری بکەم. ئیشەکەش ئیشیمە کەنتۆری قەدیم و ئەو شتانە بوو، دەستی پێکرد شتمە بیرە بایم کەنتۆر چاک کەنتۆر بە 700 دیناری قەدیم چاک کرد، چاک کرد کەنتۆری 2 مەتری هەبوو، 3 مەتری هەبوو. دوای دەستی بە مەعرە سولەیمانی کرد، سەبر سەبرە دەستی بە ئیشێک کرد، هاوکات وای بەخۆمە کرد. جار ئیشەکانیش ئەو کاتی ڕەنی دەستی بوو، کەتەر بوو، چەک چوو، بزمار ئەو شتانە بوون. لە منداڵیەوە مەش لەگەڵ بابم ئیشەکەم، هەتا ئێستاش هەر بەردەوامین، یانی لە قەدیمەوە لە منداڵیەوە، بەڵام تەبعەن لێڕاهاتووی ئیشەکەی لەگەڵ برا و باب بەڕاستی نەمانتوانیوە لێک جدا بینەوە، لەبەرەوەی لەگەڵ ئێک بە منداڵیەوە ئیشمان کردیەوە، هەتا ئێستاش بەردەوامە.